عێراق بۆ ئەمریکا لەم لەحزە هەموو شتێکە، چونکو عێراق ئەوەیە کە ئەیبینین ئیستیقراری تەواوی نەگرتووە، نە لە ڕووی ئەمنیوە، نە لە ڕووی سیاسیەوە، نە لە ڕووی اقتصادیەوە. عێراق جێگاکەی زۆر شوێنێکی استراتیجیە، جیۆپۆلیتیکەکەی زۆر استراتیجیە، حدودێکی درێژی بە ئێرانوەیە، حدودەکەی تری کۆیتە و سعودیە و ئەردەنە و سووریایە و تورکیایە و لەم سەری شۆیەتەوە بۆ ئێران. ئەم حساسترین حدودە لە منتیقە. هیچ دەوڵەتێکی عەرەبی ئاوان نییە، هیچ دەوڵەتێکی عەرەبی. گرنگە یان زۆر گرنگە ئەوان بۆ ئەمریکا. عێراق ئەمریکا و غەرب خوێندنەوەی جیاوازیان بۆ عێراق هەیە، وەکو دەوڵەت، وەکو شەعب، وەکو تاریخ. عێراق بووە هەر دەوڵەت و حەزارەتی تیا بووە. ئینسانی عێراقی عەرەب بێ، کورد بێ، شیعە بێ، سوننە بێ، بە ئێستاشەوە خەڵکێکی جیاوازن، زیرەکن، بەتوانان، بە ئیمکاناتن، لە هەر دەوڵەتێکا بنشتن. ئێستا و عێراقیانی کە لە ئەوروپان، لە ئەمریکان، لە مالیزیان، لە دەوڵەتە عەرەبیەکانی تران، لە دووبەین، لە قەتەرن، هەمویان جێگەی دەست و قەڵەم و پەنجەیان دیارە. ئەوان ئەو حسابە زۆر بۆ عێراقیەکەن. ئەوە یەک. دوو، عێراق هێشتا زۆر دەوڵەمەندە بە غاز و نەوت.